بستی قربو کردنی بش خورای چی فوتاوی چوار من جرابردی اولاتیان به دست نگشتوا تاکید دکات و تنها بر 3 میلیارد و 350 میلیون دینار عراقی بو قربو کردنی بشیری بانکانی مندالان گشتو دستیان وزارت بازرگانی عراق بریاری دا هر هاولاتیک با بری 25 هزار دیناری عراقی لبری بشا خوراکی فوتاوی چوارمانگی رابردوی سال 2015 قربو بکاتوا لبرانبریش دا برای بری کمپانی خوراکی کرکوک رای گیند تا اوکو استا هیچ برا پاره چند بو اوم بستا بدز نگیشتوا او برا خوراکانی که و به طیبت چوارمانگی اخیر یعنی مثلا لمانگی دو یانزو دوانزو یعنی امانه او پاره بو او دیت یعنی مثلا تعویزه که تو 25 هزار دیناره هر نفری و استاک حاليا لوزاره خەریکن بۆ ماوەی دە ڕۆژ لە ژنەیەک دانێن بۆی هەر محافظەیەک بزانێت چەندێکی بەرەکەیە پارەکان و لەگەڵەوەشە ئەگەر هین بوو تەواو بەو لژنەیە ئەو کاتە ئێمە بڕەپارەکەمانش بۆ دێ و لەگەڵ جەدوەلێکی هینەکانی چۆنێتی میکانیزمی دابەشکردنی ئەو پارەیە بەڵام تا ئێستاکە هیچ بڕەپارەیەك نەگەیشتۆتە لای ئێمە و هیچ کتابێکی ڕەسمیش هەر نەگەیشتۆتە دەست ئێمە سەبارەت بە قەرەبووکردنەوەی بەشە شیری مانگانەی منداڵانیش ئاشکرای کرد بری 3 ملیار و 350 میلیون دیناری عراقی گەیشتۆتە دەستیان بەڵام تاوەکو ئێستا پێیان ڕانەگەیەنراوە ئەو بڕاپارەیە قەرەبووی چەند مانگی ساڵی 2015 و بۆ هەر مانگێکیش بڕەکە چەندە شیری منداڵ ئێستا کە تەقریبەن من دوێنێ کە سەگەکم تەوقیع کرد 3 ملیار و 350 میلیون دینارە مسراوە بۆ شیری منداڵ ان شاء الله اول بلان تا است که پارکه گشتوه بس هیچ میکانیزمی که مثلا دابش کردنی چونیتی چنه که پارکه برکه چنه که و جدولی اینه که نه تو که جدول که من بوه ها تو لبغدا بپی او جدولی که تو بو ایمه بمش دابش کن سر او بریکارانی که و بریکاری خوراک و اوش لرگه بریکارکه و بیداته دستی هولات یکم لێستادا کۆبوون یەکێکە لەو میکانیزمانەی کە پێدانی بە شەبنزینی بە هاوڵاتیان پێڕێکخراوە و لەو بارێشەوە ئەو بەڕێوەبەرە ڕوونی کردەوە ڕۆژانە ئەو کۆبۆنە لەلایەن بریکارەکانەوە بە پێی خشتەیەک بەسەر هاوڵاتیاندا دابەش دەکرێت و لە ڕێکەوتی یەکی ئەم مانگەشەوە 4600 کۆبۆن دابەش کراون کە بۆ هەر کۆبۆنێک بری 5500 دیناری عراقی لە هاوڵاتیان وەردەگیرێت هردي عادل كنال ياسماني كركوك لعلمة شكران وفشكلين دا بوليسي اما دي كركوك لا